شرک یەعنی چی و چۆنە؟ شرک ئەوەیە کە ئینسان لەگەڵ ناسینی خوای پەروەردگارە کە خوای پەروەردگار کردگارە، پەروەردگارە، خاوەنە، خاوەن دەسەڵاتە، خاوەنی هەموو سوود گەیاندن و زەرەر گەیاندنێک هەر لای ئەوەوەیە، ئەو زیندووی زیندووکەرەوەیە، ئەو مرێنەرە، ڕۆزیدەرە، ئەو سیفەتانەی کەوا ئەو اسماء الحسنی کە پێغەمبەر علیە الصلوة والسلام ئەفەرموێ، ان للە 99 اسما من احصاها دخل الجنە، خوای پەروەردگار 99 ناوی هەیە هەر کەسێ بیژمێرێ ئەچێتە بەهەشتەوە. لەو نەوەت و نۆیە یەعنی پێش هەموو شتێک ئینسان خوا بناسێ کە بکەری موتڵەقە. هەموو کاروبارێکی گەردوون، هەرچی ڕووداوێک کە ئەبێ، هەموو هەڵسوکەوتێک لە عیلمی ئەوە و لە ویستی ئەوە و بە توانای ئەو هاتووە ئەو ئیشە. ئەوەش یەعنی ئیمان بە قەدەر کە بەشێکە لە ئیمان بە پەروەردگارێتی خوای پەروەردگار. یەعنی ئیمانێکی ڕاستەقینەمان هەبێ بەوەی کە خوای پەروەردگار خالق و مالک و ضار و نافع و ئەو سیفەتانەی تر کە لە قورئانی پیرۆزدا زیاتر لە 40 سیفەتی هاتووە تەقریبەن. عەکسی ئەوە بریتییە لە شرک، واتە نەناسینی خوای پەروەردگار بەو سیفەت و ئەسمائانەی کە هەیەتی، خەڵک شتێکی تر داتاشێ یان ئەو سیفەتانە بداتە پاڵ یەکێکی تر کە مەخلوقن. مەسەلەن باوەڕمان بەوە هەیە کە خوای پەروەردگار باران ئەبارێنێ، یەکێک باوەڕی وابێ کە شێخ عەبدولقادری گەیلانیش باران ئەبارێنێ، تەبعەن ئەمە لە حەدی بەشەریەتی دەرەچێ ئەچێتە ئەو سنوورە قەدەغەکراوەوە کە خوای پەروەردگار بۆ جەنابی خۆی دیاری کردووە. هەروەها خوای پەروەردگار بە هەموو شتێک ئەزانێ، وکان اللە بکل شیء محیطا. بەڵام ئەگەر یەکێک لە ئێمە وتمان فڵان شێخ یا فڵان کەس غەیب ئەزانێ، ئەمە لە سنوور دەرچوونی بەشەریەتی خۆمانە بۆ تەعەدا کردنە سەر سنوورێک کە خوای پەروەردگار دیاری کردووە کە نابێ کەس توخنی کەوێ. هەروەها لە باسی خەلقا باوەڕمان وایە کە خوای پەروەردگار کردگاری ئەم هەموو بوونەوەرەیە، ژیان ئەو هێناویەتیە کایەوە دروستی کردووە، هەر وەختێکیش باوەڕمان وابێت کە خالقێکی تر هەیە لەگەڵ خوای پەروەردگارا ئەمە شرکە.